نوێنەری کارگەکانی ناوەخۆیی هەرێمی کوردستانن بۆ چارەسەرکردنی کێشەی هەناردەکردنی بەرهەمەکانیان بۆ خواروی عراق لەگەڵ وەزارەتی بازرگانی کۆبوونەتەوە خاوەن کارگەکان بازەوە دەکەن گەروا بڕوات دەبێت کارگەکانیان دابخەن ڕۆژانەش بەرهەمەکانمان بەرەو هەموو شارەکانی عراق دەڕواتن کە ڕۆژانە بارمان دەڕواتن کەوا تەوفیری لە بەسڕا بگرە هەتا بەغدا هەتا زاخۆ ئەمە خۆیان بۆ دابین دەکەن بەڵام ئەو جیروگرفتانەی بەو دوایەکەوە دروست بووە ینی بەداخەوە ینی کەوا ڕێگر دەکەن جێچەر و مهانەیە هەمووی ینی لەو بینی لە بینی حکومەتی هەرێم و لە بینی حکومەتی مەرکەزی کارخانەکان دەمنە تەسحیە ئەوان کێشەی سیاسیان هەیە ئەوان کێشەی سیاسیان هەیە دەیانەوێ جێچەر و مهانەکە بە خاوەن کارگە و بە کۆمپانیەکانەوە دەگرن بەڵام بەغدا هەمووی مهانەیە دەگریتن هەمووی مهانەیە ئەگە مهانە نەبی ئەگە کێشەت لەگەر حکومەتی هەرێم هەیە کێشەت هەیە کاکە چ پەیوەندی بە کارگەکان وێ خۆ بە خۆی ئەنگۆ حەلی بکەن باسی زۆر زەرەرمەندین لە وەزعی کە ئێستا ڕوودەداتن و ئەو کاڵانەیمە و ئەو ئیشانەیمە و کرێکارەکانیشمان ڕاوەڕستن و هەروەها کارگەکانشمان ڕاوەڕستن ئەوە زیانێکی گەلێک زۆری هەیە لە بۆ هەموو هەرێمی کوردستان احنا صاحب معامل و تجار احنا بەربیل احنا عرب بەرهەمەکانمان ناوخۆیین لە ناوخۆی هەرێمی کوردستان بەرهەمیان دێنین پێمان سەیرە ڕێگەمان پێنادرێت لە شارەکانی ناوەڕاست عێراق ساغیان بکەینەوە بازەکانی سەر بە حکومەتی ناوەندی ڕێگە نادەن بەرهەمی کارگەکانی هەرێمی کوردستان بچێتە ناوەڕاست و باشووری عراق وەزیری بازرگانی هەرێمیش دەڵێت لە گفتوگۆدان بۆ ئەوەی ئەو کێشەی ڕوبەڕووی کارگەکان بۆتەوە چارەسەر بکرێن دوو بازگەیان داناوە ڕێگری دەکەن لە ئەوەی کە بەرهەمی ناوخۆی هەرێمی کوردستان بچێتە ناوچەکانی تری عێراق ئێمە ئەو کۆبوونەوەیان بۆ ئەوە بوو هەرچەندە ئێمە خۆمان ئاگاداری ئەو بابەتەین و بەپەلەش لەگەر ئەنجومەنی وەزیرانیش دەسەرخەتین بۆ ئەوەی زوو بێنە سەرخەت و لەگەر لایەنی پەیوەندیدار لە بەغدا گفتوگۆ بکەین و ئەو کێشەیە چارەسەر بکەین بەڵام هەر بۆ ئەوەی زیاتریش گوێ لە خاوەن کارگەکان بگرین معاناتی ئەوانیش بزانین و گوێ لێ بگرین کۆبوونەوەیەکمان لەگەر کردن کە هەموو ئەو کۆبوونەوەش خۆی لەو تەوەرەیەدا دەبینیتەوە کە ئەو کێشەیە ڕوبەڕووی کارگەکانی ئێمە و بەرهەمی ناوخۆی هەرێمی کوردستان بۆتەوە دەبێت بە پەلە چارەسەری بۆ بدۆزرێتەوە چونکە خۆتان دەزانن زۆرێک لەو بەرهەمانەی کە لە کارکانی ئێمە بەرهەمدێن پێویستی بە ساختکردنەوەی بە خێرایی هەیە کارگەکانی ئێمە یان کۆمپانیەکانی ئێمە مۆڵەت لە بەغدا دەربێنن و ئەو مۆڵەتانی ئێرە نەخۆن نەخێرەوە لە ڕووی دەستوریەوە ناڕەوایە چونکە مافی دام و دەستگاکانی هەرێمی کوردستانەکە ئیجرا ئەو بابەتانە بۆ خۆیان لە ڕێگای خۆیانەوە ئیشی لەسەر بکەن و ئەو ڕێکارانە بگرنە بەر یەکێک لە بیانوەکانی ڕێگەنەدانی بەرهەمی کارگەکان گومرگومۆڵەتی کارکردنی پیشەسازی ناوەخۆی عراقا خاوەن کارگەکانیش باسیان لەوە کرد ئەوان مۆڵەتی کارکردنی پیشەسازی هەرێمیان هەیە و کێشەکەش بە سیاسی دەبینن سەرباز محەممەد گەلی کوردستان هەولێر